لە لایەن کۆمەڵێک لە خوێندکارانی بەڵێ. زانکۆی کشتوکاڵەوە پڕۆژەیەکی زانستی لە ئێستایا کاری لەسەر ئەکرێت، ئەمان هاتوون بە شێوەی ئۆنلاین وایان کردووە خوێندکاران یان هەر کەسێک پێویستی بە کۆمەڵێک سەرچاوەی زانستی بوو ئەمان لە ڕێگەی پڕۆژەکانەوە ئاسانکاریان بۆ کردووە جا بۆ ئەوەی کە زیاتر بزانین ئەم پڕۆژەیە چۆن ئەتوانێت خزمەت بکات چۆن کاری پێکرێت ئێمە داواکەین لە میوانە ئازیزەکانمان کۆمەڵێک لە هەر خوێندکارە ئازیزەکان کە خۆیان لەسەر پڕۆژەکە کاریان کردو بۆی کە لە زاری خۆیانەوە زیاتر لەسەر پڕۆژەکە زانیاری وەربگرین هەربۆیە داواکەین لە هەریەک لە بەڕێزان ڕەحمان محەمەد خوێندکاری زانکۆ لە کۆلێژی کشتوکاڵ وە هەروەها بەڕێز ژیار محێدین کە بەڕێزیشیان هەر خوێندکارن لە ئەم بەیانیتان زانکۆیە. باش زۆر بەخێر بێن بەخێر بێن سەرچاو سەرچاو بەخێر بێن فەرموو. بەخێر بێن بەخێر بێن باشن؟ بەیانیتان باش زۆر زۆر بەخێر بێن سپاس بۆ ئامادەبوونتان و من هەر لە با لێرەشەوە کە ڕۆژە خۆمان لە فیستیڤاڵەکە بووین کە کۆلێژی کوشتوکاڵ دەستێکی باشی جوان و ڕەنگین و پڕ بەرهەمتان هەبوو لە ناو فیستیڤاڵەکە ئێمە دەستخۆشیتان لێکەین ئەمەش بەرهەمی کۆی ئەوەی کە ئێوە لە درێژەی سیستەمی خوێندنتانە هەم بە لایەنی نەزەری و بە پراکتیکیش بینیمان چیتان کردبوو لە بواری خۆراک و کوشتوکاڵ و تەنانەت ئاژەڵداریشا و لە سەروو ئەمانەشەوە کۆمەڵێک بەرهەم هێنانتان هەبوو بۆ خۆتان ئەنجا لەمانەشەوە ئەمڕۆ بابەتێکی گرنگە با هاوکارم سەحەر ئاماژەی پێ بدات. سەرکۆمانەوێت لەسەر پڕۆژەی کۆزانی لە زاری ئەم خوێندکارە ئازیزانەوە زیاتر وەربگرین کە پڕۆژەکە خۆیان ئێستا کاری لەسەر دەکەن هەر کاک کاک ڕەحمان با بێینە لای بەڕێزت یەکەم جار پێمان بڵێیت کە پڕۆژەی کۆزانی چۆن خزمەت ئەکات چی لەخۆ ئەگرێ؟ سەرەتا بەیانیتان باش، سوپاس بۆ بەیانی باش. کەناڵە بەڕێزەکەتان کە ئەم دەرفەتەی ڕەخساند. ئێمە لە فەراغی ئەوەی کە هەستمان کرد لە ناو زانکۆکانا پڕۆژەیەک نییە کە هەموو تەکمیلەکانی تیا بێت کە دوو سەرچاوەی گرنگی مرۆیی و ئەلیکترۆنی لە خۆ بگرێت بۆیە لەگەڵ هاوڕێم کاکە ژیار کە هاوڕێین لە بەشە ناوخۆی و لە کۆلێژیش پێکەوەین بڕیارمان دا کە پڕۆژەیەک دروست بکەین پڕۆژەیەکی سەردەمیانە بێ کە بۆ سەردەمی ئێستە زۆر پێویست بێ هەموو لایەنەکان لە خۆ بگرێت بە تایبەتی لایەنی ئەلیکترۆنی کە لایەنێکی زۆر زۆر گرنگە ئێمەش هاتین ئەم پڕۆژەمان دروست کرد بە شێوازێکە کە هاوشێوەی سیستەمی خوێندنە پڕۆژەکە کە خوێندکار ئەتوانێت لە ڕێیەوە زۆر بە ئاسانی لە ماڵەوە لە ڕێی وێبسایتێکەوە دەستی بگات بە سەرجەم سەرچاوەکان بە شێوازێکی زۆر ئاسان و جیاکراوە بە پێی قۆناغ و بەش و کۆلێژ و دەرسەکانیش ئەمەش زۆر زۆر گرنگی تایبەتی هەیە. زۆر باشە کاکە ژیار بەخێر بێیت. بەر لەوەی پرسیارەکەم بکەم هاوکارانم پارچەی ڤیدیۆیان بۆ ئامادە کردووین با ئێمە و بینەرانیش بەیەکەوە بیبینین. باش. کۆزانی چییە؟ پڕۆژەیەکی زانستییە بەڕێوە دەبرێت لەلایەن کۆمەڵێک خوێندکاری خۆبەخشەوە کە تێیدا هەوڵدراوە بۆ بەدەستهێنانی چەند ئامانجێک، ناساندنی بەشەکان و دابینکردنی سەرچاوە زانستییەکانی بەشەکانی زانکۆکانی کوردستان بە شێوازێکی رێکخراوەیی و بەرنامە بۆداڕێژراو کار دەکەین لە رێگەی خوێندکاران و ئۆنلاینەوە هەوڵمان داوە بۆ گەیشتن بەم ئامانجانە. ڕوونکردنەوەی کۆلێژ و بەشەکان و ئاڕاستەکردنی خوێندکاران بۆ سێکتەرە دڵخوازەکانی خۆیان، ئەمەش چارەسەرێکی بنەڕەتیە بۆ دروستکردنی نەوەیەکی کارامە. ڕێگایەک بۆ نیشاندانی خوێندکاران بۆ دۆزینەوەی توانا شاراوەکانیان. هاندان و پشتگیریکردنی خوێندکاران و پەرەپێدانی بیرۆکەکانیان. زانانی سیستەمی سەردەمیان و دونیای تەکنۆلۆجیا بە کاروباری خوێندکارانەوە دەبەستێتەوە. سیستەمێکی ئۆنلاین بە شێوازی خوێندنی زانکۆکان جیاکراوە بە پێی کۆلێژ و بەش و قۆناغەکان. بەرزڕاگرتنی هەستی نەتەوایەتی خوێندکار بە ئامانجی دروستکردنی هەستی نیشتمانپەروەری بۆ نەوەی داهاتووی کوردستان. بەڵێ ئەوەی کە بینیمان ئەم پارچە ڤیدیۆی ئێوە خۆتان بڵاوتان کردۆتەوە بەڵام کاکە ژیار ئەوەی کە ئێستا لە سیستەمی خوێندنی زانکۆیە سیستەمی پۆڵۆنیە هەموو لایەنەکان خوێندکار زیاتر باڵا دەسترە بۆی کە بتوانێ تواناکانی بەهرەکانی ئەوەی کە هەیەتی پێشکەشی بکات و لە هەمان کاتیشا ئێستا ئێوە هاتوون بیرۆکەیەکی کە پڕۆژەیەکی کەتان خستۆتە نێو سیستەمەکەوە کە لە زاری هەر یەکێ لە خوێندکارەکانەوە خزمەتی خوێندکارە، دەرخستنی توانای خوێندکارە، دەرفەتێکە بۆ خوێندکار کە بتوانێ کارەکانی چالاک بکاتەوە لە ناو زانکۆیا. ئەم دەرفەتە ئێستا لە بەر دەستایە و خوێندکار تا چەند ئەتوانێ هۆشیاریە بێ بە شێوەیەکی ئاسان ئەم پڕۆژەی ئێوە بەکار بێنێت؟ لە ئێستا پڕۆژەکەی ئێمە تەنها لە کۆلێژی کشتوکاڵا بەردەستە. باشە. ئێمە ماوەی دوو مانگە ئەم پڕۆژەمان ڕاگەیاندووە، لە ماوەی دوو مانگا توانیومانە کۆلێژی کشتوکاڵ ئیشی تیا بکەین و بەردەستی کەین، ئێمە وێبسایتێکمان هەیە خوێندکار ئەتوانێت لە ڕێگەی ئەو وێبسایتەوە بڕواتە سەری، کۆلێژەکان جیاکراونەتەوە. لە کۆلێژەکانا بەشەکان جیا کراوەتەوە هەر بەشێک و هەموو ئەو وانانەی تیایە کە خۆیان خوێندویانە ئێمە ئێستا classroom مان نییە خۆمان بەڵێ. زانیاریەکان لە classroom ا بەردەستە بەڵام ئەوەی لە classroom ایە تەنها مەلزەمەیە بۆ دەستکەوتنی زانیاریە کە خوێندکار بیەوێ مەلزەمە بەس نییە تۆ وانەیەک پێکهاتووە لە لەوە چێ پێنج پەڕە دە پەڕە بێ تۆ بتەوێ لە بابەتێکا کامل بی ناتوانی پشت بە مەلزەمە بەسی ئێمە هاتووین هەموو کتێبانەمان کۆ کردوێتەوە کە مەلزەمەکانیشان لێ دروست کراوە زۆر باشە بۆی کە خوێندکار بتوانێ ئەوەی کە فێرە بێ بە تەواوەتی و بە تێر و پڕی فێر بێت. باشە جا ئێستا ئێوە هەر لە ئەو بابەتانەی کە خوێندکارەکان خۆیان ئاماژەیان بۆ کرد باسی توانا شاراوەکانی کرد و ئەوەی کە بە کۆزانی تۆ ئەتوانیت کار لەسەر توانا شاراوەکان بکەیت ئەمە بە چ شێوەیەکە؟ ئەسڵ ئێمە خۆمان هەر نموونەمان هەیە لە سەرەتای دروستبوونی پڕۆژەکە ئەو خوێندکارانەی کە پەیوەندییان پێوە کردین یەکێ لەوانەی کە لە سەرەتای ڤیدیۆکەوە قسەی کرد کاکە عەبدوڵا لە خوێندنەکە لەوەچێ زۆر باش نەبێ کاک عەبدوڵا بەڵام کە پەیوەندی کرد بە کۆزانیەوە لە بواری edit کردن و مۆنتاژا زۆر باش بوو هەر لە سەرەتای پڕۆژەکەوە خۆی هەنێ ڤیدیۆی بۆ ئامادە کردین کە سێرمان کرد فەرقێکی وای نەبوو لەگەڵ ئەو ڤیدیۆانەی کە لە قەناتەکانی تریشا بڵاوەکرێتەوە قەناتە بەناوبانگەکانی کوردستان ئەمە یەکێک بوو لەو توانانەی کاک عەبدوڵا کە لە خۆیان هەبوو بەڵام بۆی کۆزانیەوە توانی پەرەی پێبات و گرنگی زیاتری پێ بات. زۆر باشە کەواتە کاک ڕەحمان لەم کۆزانەیە ئەتوانین ئیتر بۆ نمونە لە زانکۆیا لینکەکەیە کە classroom وەکو کاک ژیار ئاماژەی پێ ئیتر ئەم شتەکانەی بۆ نێرێ مامۆستا ئەوەی پەیوەندی بە وانەکەتەوە بێ زۆر جاری تر پێویست ناکات خوێندکار بڕوا لە سەروو مەرزەمەکەوە بە دوای سەرچاوەیا بگەڕێ یاخود بە دوای ئەوەیا بگەڕێ لە سەروو مەرزەمەکە و کۆمەڵێ زانیاری کە دەربێنێت ئێوە هەموو شتەکانتان خستووەتە بەردەمیان؟ بەڵێ ئەو کاتە خوێندکار زۆر بە ئاسانی ئەتوانێ لە ڕێگەی وێبسایتەوە لەسەر ئەو دەرسەی کە خوێندوویەتی بە تایبەتی ئەو زانکۆیانەی کە زۆر پراکتیکین وەکو کۆلێژی کشتوکاڵ یا بەشەکانی تر کە زیاتر پراکتیکیە ئەتوانێت زۆر بە ئاسانی دەستی بگا بەو سەرچاوە زۆر باشانەی کە هەن ئەمەش خاڵێکی زۆر باشە کە دوو ڕوانگەی زۆر گرنگ لە خۆ سەرچاوەکانیەوە سوودتان لە کوێ بینیوە؟ زۆربەی چۆن هاتوین ئێمە پڕۆژەکەمان پێشوەخت پێم وتن کە لایەنێکی ئەلیکترۆنی و لایەنێکی مرۆیی لە خۆی ئەگرێت لایەنە ئەلیکترۆنیەکە بریتیە لە وێبسایتە لایەنە مرۆیەکەی ئێمە هاتووین لە ڕێگەی ئەو مامۆستانەی کە وانەکان پێشکەشەکەن هاتووین لە ڕێگەی خوێندکارەکان خۆیانەوە کە خوێندکار داوا لە مامۆستای وانەکەی کە ئایا مەرزەمەکەی لەسەر چ سەرچاوەیەک دروستەکە ئەو کاتە لەسەر چەند کتێب دروستی بکات دێت وەکو هەدەیەک یا بە خوێندکارەکە و خوێندکارەکەش یا بە بە پڕۆژەکەی هەن ئەم کاتە وەکو وتم دوو ڕوانگەی گرنگی هەیە هەم خوێندکار زۆر بە ئاسانی دەستی ئەگا بە سەرچاوە زانستیەکان و ڕوانگەیەکی تری ئەوەیە کە خوێندکار لە داهاتووە زۆر بە ئاسانی ئەتوانێ خۆی ئامادە بکات بۆ بازاڕی کار کە لە ئێستا کێشەیەکی زۆر گەورە هەیە کە نەک لە کوردستان لە هەموو جیهانیشا حکوومەت دامەزراندنی نەماوە بەو شێوازەی کە تەخەڕوجت کرد یەکسەر دامەزرێیت بۆیە ئەبێت تۆ کەسێک بی سیڤیەکەت بەهێز بێ skill ی زۆر باشت هەبێ بۆی لە بازاڕی کارا ئیشت پێ بکرێ ئەوەندەی ئێمەش شارەزاین لە کۆرسێکی خوێندنی ساڵێکا شەش مانگ بۆ پێنج مانگ ئەو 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 پەیامە زانستیە تەواوەتیت پێ ناگەینرێت بۆیە ئەگەر بێت و شێوازێکی ئەلیکترۆنی وا بێت خوێندکار ئەتوانێت لە هەر کوێ بێت لە قەزا بێت لە سەنتەرەکانی شارەکانا بێ ئەتوانێت زۆر بە ئاسانی خۆی بەهێز بکات لەو لەو باش بابەتی کە تەواوی کردووە. باش کاک ڕەحمان ئێستا خەریکن ڤیدیۆیەک هەر بەیەکەوە ئەبینین کە ئەمە ڤیدیۆیەکە خۆتان بڵاوتان کردۆتەوە ئەگەر هاوکارانمان یارمەتیمان بن بیهێننەوە سەرەتای ڤیدیۆکە بۆی کە خۆت باسێکی قۆناغەکانمان بۆ بکە ئەوەی کە چۆن ئەکرێت سوودی لێ ببینرێت. بەڵێ ئەمە سەرەتایە. فەرموو. سەرەتا کە داخڵی سەر وێبسایتەکە ئەبیت وێبسایتەکە لە قۆناغی سەرەتایەتی یانی هێشتان بە تەواوەتی ئەوەندە فریا نەکەوتین کە دیزاینی تەواوەتی بۆ بکەین ئەو ئەرکەش بە سوپاسەوە جێگەی خۆیەتی لێرەوە سوپاسی کەین برای کاک ژیار لە ئەڵمانیاوە زۆر هاوکارمان بوو چونکە لە بواری ئەلیکترۆنیا زۆر بە باشی شارەزا بوو لەگەڵ کاکە ژیارا توانیان تەنسیقێک دروست بکەن و ئەم شێوازە دروست بکەن کە زۆر قورسە چونکە ئێمە کۆلێژمان کشتوکاڵە و هاتووین لە بەشی IT یش ئەم شێوازەمان دروست کردووە دواتر لە لە سێ ئۆپ خاڵەکەی سێ سێ هێڵ ڕاستە هێڵەکە بەشی کۆلێج هەڵەبژێرین کە ئێستا تەنها کۆلێژی کشتوکاڵ بەردەستە بۆ کارکردن کە دواتر کۆلێژی کشتوکاڵمان کردەوە چەند بەش لە نێو کۆلێژی کشتوکاڵا هەبێت هەموو بەشەکانت بۆ جیا کراوەتەوە. کاریشتان لەسەر ئەوە کردووە کە بە زمانی کوردی بێت بۆ ئەوەی کە ئاسانکاری بێت بۆ خوێندکار. کە ڕاستەوخۆ ئێستا کۆلێژی کشتوکاڵ خاوەنی شەش بەشە کە هەر یەک لەم بەشانە ئەکەیتەوە هەریەک لەم بەشانە کردەوە ڕاستەوخۆ تۆ لە ماوەی چوار ساڵی خوێندنا کە بە نزیکەیی هەشت سیمستەری خوێندنەکە تۆ چەند دەرست خوێندبێ بەلایەنی کەمەوە 40 بۆ 50 وانە زیاتر ئەکات خوێندبێتت هەموو وانەکانت object object بۆ جیا کراوەتەوە. ئەمانەیە کە هەمووی وانەکان جیا کراوەتەوە. هەمووی وانەکان جیا کراوەتەوە کە داغڵی ناو هەر وانەیەکە بی چەند کتێب هەبێ لەسەر ئەم وانەیە ئەت حازرە بۆ تو جێبەجێ ئەکا خاڵێکی زۆر گرنگ لەم پڕۆژە. ئایا خوێندکار کە بەشداری ئەم پڕۆژەکە چی وا ئەکا هاندەری بێت داوا لە مامۆستاکەی خۆی بکات کتێبێک بۆ ئێمە بهێنێت کە سایتێکی بۆ دوو خوێندکار بەهێز کات و دواتر چ سوودێکی هەیە بۆی ئێمە هاتوین لە نێو لە نێو سایتەکە شتێکمان بەردەست خست و هەر خوێندکارێک کە کتێبێک لە مامۆستاکەی خۆی وەرەگرێت پەڕەی یەکەمی کتێبەکە لۆگۆیەکی پڕۆژەی کۆزانی لێدرێت لەگەڵ سکانەری ئەم کتێبە کێ بووە خوێندکار کێ بووە و لە چ بەشێکیش بووە. ئەمە واکە هاندەرێک بێ بۆی خوێندکار زۆر حەز بکات بۆی کتێبەکە بێنێت بۆی لە چەند ساڵی داهاتووش ئەگەر تەخەڕوجی کرد لە زانکۆ بەردەوام ناوی ئەمێنێتەوە وەکو یادگاریەک بۆ خۆی و دوای جیلەکان بەکاری ئەهێنێت ئەمە بۆ خۆی هاندەرێکی زۆر گەورەیە بۆ بۆ پڕۆژەکە کە خوێندکار زۆر بە باشی پەیوەندیمان پێوەکەن ئێستاش بە نزیکەی 35 بۆ 40 خوێندکار ئەندامی پڕۆژەکەمانە لە کۆلێژی کشتوکاڵ. زۆر باشە کاکە ژیار لەگەڵ ئەوەی کە ئەم پڕۆژەیە بۆ کۆلێژی کشتوکاڵ و ئەو چەند بەشەی کە تیایەتی هەمووی تیایە سوودمەند دەبێت هەوڵەیەن کە بۆ نمونە بێنە ناو کۆلێژەکانی تریشەوە چونکە لەبەرئەوەی هەندێک کۆلێژی تر بەڕاستی زۆر پێویستیان بەم بەم کۆزانیە لەبەرئەوەی کە خوێندکارەکانیان بەردەوام بەدوای سەرچاوەیا گەڕێن بەردەوام بەدوایەوە گەڕێن کە توێژینەوە بکەن بەردەوام بەدوایەوە گەڕێن سمینار بکەن بەردەوام بەدوایەوە گەڕێن کە کۆمەڵێ بابەت لە بەدەر مەنهەجی زانکۆ لە دەرەوەی زانکۆ لە لە ڕێگەی سەرچاوەکانەوە بێنە ناوی کار بۆ وا کەن؟ بە تاکید ئێمە ئێستا ئیشمان لە سەرەوە کردووە گروپێکمان دروست کردووە هەر لە خوێندکارانی کشتوکاڵ تازە ئەمساڵ فریا ناکەوین ئیشەڵا لە ساڵی داهاتووە پەیوەندیەکەین بە کۆلێژەکانی ترەوە و هەموو کۆلێژەکانی تریشی بۆ زیاد ئەکەین. ئیشەڵا کە بەو شێوەیە بێ. جا ئێستا ئەو سەرچاوانەی کە ئێوە کۆتان کردۆتەوە لانەیە هەندێکیان بە زمانی ئینگلیزی بێت یان زمانەکانی تر ئایا ئەمانەش هەر بەردەستە لە وێبسایتەکەی ئێوەیە؟ بەڵێ وەکو کاک سەرکۆش ئاماژەی پێکرد لە سەرەتاوە ئێستا سیستەمی خوێندنی زۆربەی زانکۆکان بووە بە Bologna Process ئەمەش وای کردووە کە پشت بە زمانی ئینگلیزییە بەسرێ لە وتنەوەی وانەکانە بەڵام ئەو کۆلێژانەی کە بە زمانی کوردی یا بە زمانی عەرەبی وانەی تیا وترێتەوە ئەوانیش بە هەمان شێوە کتێبەکانیان بە زمانی خۆیان تیا upload دەکرێت و کێشەی نابێت. زۆر باشە کاک ڕەحمان با بچینە سەر ناوەکەش بۆی ئێمە و بینەرانی بزانین بۆچی ئەم ناوەتان ناو ناوە کۆزانی. ئێمە سەرەتا لە کە پڕۆژەکەمان گەڵاڵە کرد لەگەڵ کاکە ژیاراو بوو بە سوپاسەوە ڕۆشتینە لای کاک دکتۆر ڕێژین کە مامۆستامان بوو مامۆستای زانکۆمان بوو دانیشتین بۆمان باس کرد زۆری پێ خۆش بوو ئەوە بوو چەند ناوێک لە مێشکمانا گەڵاڵە بوو کاک دکتۆر پێشنیاری ناوی کۆزانی بۆ کردین لە ئەنجامی ڕوونکردنەوەکەی زۆر جوان بوو کۆزانی واتە بابەتێکی گشتگیری مەعریفی کە زۆر تایبەتە و ناوێکی دەگمەنەوە توانرێت سوودێکی زۆر باشی لێ وەربگیرێت بە سوپاسەوە لە سەر پێشنیاری ئەو بوو ئێمەش هەندێک ناوی خۆمانمان پێشنیار کرد و توانیمان لە کۆی ئەو ناوانە ئەمەمان هەڵبژارد. دەستان خۆش بێت. جا پڕۆژەکە ئێستا بە تەواوەتی کاری لەسەر کراوە تەواو بووە یان هێشتا ماویەتی کە بە تەواوەتی تەواو بکرێت؟ ئێستا ئەوەندەی هەیە لە کۆلێژی کشتوکاڵ پڕۆژەکە بە تەواوەتی جێگیر بووە، ئێستا ئێمە خەریکی جێبەجێکردنی لایەنە مرۆیەکانی ناو ئەو ئەندامانەی کە لامانن، توانیمانە چەند بەشێک دروست کەین بۆی ئەم ئەندامانە ئیشی خۆیان بکەن. خاڵێکی تری زۆر گرنگمان هەیە ئێمە وەکو ئاماژەم پێدا ئێمە لایەنی مرۆییشمان بڕیار داوە جێبەجێی کەین دوای ئەوەی کە خوێندکاران بەشەکەی خۆیان یا کۆلێژەکانی خۆیان داتاکەن ئەم خوێندکارانە لە بەشەکانی خۆیاندا وەکو لیژنەیەکی عیلمیان لێ بێت چونکە بەردەوام سیستەمی خوێندن گۆڕانکاری پێکرێت سەرچاوەی نوێ هێنرێت بۆیە ئەتوانن ئەو خوێندکارانە وەکو لیژنەیەک لەوێ بمێننەوە و بابەتێکی زۆر گرنگ ببنە هۆی سەرچاوەی مەعریفە بە ئێستا لە ناو زانکۆکانە بەداخەوە کۆمەڵێک کێشەی زۆر گەورەمان هەیە تەنها چالاکیەکان بریتین لە سەفرەیەک و حەفلەیەکی ئامادەکراو بۆیە ئەگەر بێت و ئەم ستافانە بمێننەوە توانن ساڵانە و ڕۆژانە و هەفتانە بتوانن سیمینار ڕێک بخەن فستیڤاڵی پێشکەوتوو ڕێک بخەن کە ئەمە ببێتە هۆی بەهێزکردنی خوێندکار وەکو خۆتان بینیتان لە فستیڤاڵی زانکۆی سلێمانی زۆر گرنگ بوو ئەم فستیڤاڵە ڕەنگە دوای چەند ساڵ کرابێ بەڵام وای کرد دووبارە خوێندکار update ێکی خۆی بکاتەوە و چاو لە هەنێک پڕۆژە بکا و پڕۆژەی نوێ بێنێتە ئاراوە بۆیە ئێمە هەوڵمان داوە ئەو لایەنە مرۆییش جێبەجێ بکەین بە هەنگاو بە هەنگاو بە شێوازێکی ڕێکخراوەی بەرنامە بۆ داڕێژراو بۆمان داناوە. زۆر باشە کاک ژیار ئێوە کۆلێژەکەشتان وابزانم لە باکرەجۆیە؟ بەڵێ. ئا لەگەڵ ئەوەی کە ئێوە شەش بەشتان هەیە بەڵام لە کۆلێژەکەی ئێوەیا چەندین بەرەمهێنان هەیە لەگەڵ ئەوەی کە ئێوە بە بە ئەکادمی ئەخوێنن لە بواری کوشتوکاڵا کە ئێمە هەمووش ئازانین کوشتوکاڵکردن بۆ ناوچەی ئێمە و بۆ هەرێمی کوردستان بەشێکی زۆر زۆر گرنگە و لە دوای نەوتەوە زانین کە کوشتوکاڵ ئەگەر پشتی پێ ببەسترێ بەرهەمهێنان زۆرە بێت دەستی کار زۆرە بێت و زۆر جار ئێوە بینیمان لە فستیڤاڵەکەیا کۆمەڵێ داهێنانتان کردبوو لە بواری باخدارێتییا لە بواری ئەو بەروبوومانەی کە خۆراکن ڕۆژانە یاخود کارکردن لەسەر ئەو مادە کیمیایانەی کە ئەدرێ بە ڕووەک یاخود بەکارئەهێنرێ لە کوشتوکاڵا ئەم زانیاریانە تا چەند لەناو کۆلێژەکەی ئێوە چڕبوون گشتگیری بە خۆیەوە بینیوە کە ئێوە بتوانن وەکو خوێندکار دەستکراوە بن بۆی کە بتوانن ئیشی تازە بێنن داهێنانی تازە بێنن لە دوای ئەمانەش. مامۆستا و دکتۆر و پرۆفیسۆرەکان تا چەند پشتگیرتانن بۆی کە ئێوە بتوانن ئەم کارانە بکەن؟ بە شێوەیەکی بەرچاو پشتگیرمان بوو مامۆستا و دکتۆرەکانمان، ئێستا ئێمە کە لە کۆلێژی کشتوکاڵ وانەکانمان لە وانەی نەزەڕی و عەمەلی پێکهاتووە، وانە نەزەریەکانمان بەرچاوڕوونییەک وەرەگرین پێش ئەوەی دەست کەین بە ئیشی ئەمە لە کرداری عەمەلیەکەیە، پاشان ئەڕۆنێ تاقیگەوە، لە تاقیگانیشا ئامێری پێشکەوتوومان بۆ دابین کراوە کە ئەمەش یاری یارمەتیدەرێکی زۆر باشە بۆ ئەوەی کە بەیانی ئەمە کە ڕۆشتنە بازاڕی کارەوە بتوانین ئیسفادەیەک بە چواردەوری خۆمان بگەیەنین. هیوامان بەو شێ. جا کاک ڕەحمان لەسەر وێبسایتەکەی بۆ لەسەر پڕۆژەکەتان من پرسیارێکم لا دروست ببوو لەسەر ئەوەی کە ئایا بۆ نمونە ئێوە بەتەمان وتت پڕۆژەکە لە ئێستایا تەواوەتی کاری لێکراوە واتە ئەکرێت سوودیشی لێ ببینرێت بەڵام بەتەمان بەرفراوانتری کەن بۆ نمونە نامەی ماستێر هەیە نامەی دەرچوونی ماستێر دکتۆرا کۆمەڵێک توێژینەوە هەیە لانەیە درەنگتر لە کتێبەکانە مەجالی چاپکردنی هەبێت بۆی کە خوێندکاران سوودمەند بن لیان وا هەیە مەجالێک بڕەخسێنن کە کار لەسەر ئەم بوارانەش بکەن بەشێکی نوێ فۆڵدێرێکی نوێشی بۆ بکەنەوە بۆ ئەمانەش؟ بێگومان ئێمە لە پرسیارەکە زۆر جوان بوو، ئێمە لەم سەرەتایانەدا کە ئێستا کە خوێندنی باڵا دەستی کردووە بە وەرگرتنی خوێندکار بۆ بابەتی ماستەر و دکتۆرا و دیبلۆمی باڵا، ڕۆژانە خوێندکارانی ئەم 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 سیستەمە کە بۆ خوێندن تەلەفونمان بۆ کەن کە زۆر پێویستیان بەم سیستەمە هەیە چونکە سەرچاوەیان نییە و لەگەڵ ئەو مامۆستا و دکتۆرانەی کە سەرچاوەکانمان پێ بەخشن هەمان ڕەئی تۆیان هەیە کە داواکەن لە داهاتووە ئێمە کار بکەین بۆی کە نامەی ماستەر و دکتۆرەکانیان لەم سایتە دابنێن ئێمەش بیرێکمان لێ کردەوە کە دیزاینی بکەین دواتر هەوڵ بین ئەو شێوازانەی هەموو تیا تەتبیق کەین کە کۆزانی بە ماناکەی خۆی سەرجەم سێکتەرەکان لەخۆ بگرێ و کۆی زانینەکان و مەعریفە گشتگیرەکە بێ. زۆر باشە کاک ژیار لەگەڵ ئەوەی کە ئەم پڕۆژەی ئێوە کە سوودێکی یەکجار زۆری هەیە بۆ خوێندکار لەگەڵ ئەوەیا ئێوە هەوڵ بەن بۆ ئەوەی کە ئاسانکاری بکەن بۆ خوێندکار کە بە شێوەیەکی ئاسان بەکاری بێنێ ئەمە لە چ کاتێکە؟ لە دوای ئەوەی کە دیزاینی تەواو بوو ئنجا ئێوە ڕوونکردنەوەی لەسەر هێن یاخو ئێستا بە تەواوەتی خستووناتە بەر دەست بۆ خوێندکار کە بە چ شێوازێ بەکاری بێنێ؟ نا ئێستا بە تەواوەتی بەردەست نییە version ی بەردەست beta یە بەڵام ئیشەڵا ئیشی تیا ئەکەین کە دیزاین تەواو کرا ئێمە چەند option ێکی تریشی بۆ زیا ئەکەین لەگەڵەوە بەشی event یشی تیایە ئیشەڵا گروپێ خوێندکاریشمان ئامادە کردووە کە لە کۆلێژ و زانکۆکانا event تایبەت بە خۆیان ئامادە لەگەڵ کەن. دەستپێکی ساڵی نوێ ئەتوانین ئەمە بەردەست بێت؟ لەگەڵ دەستپێکی ساڵی نوێ لەواچە تۆزە زەحمەت بێ لەبەرئەوەی ئیشی زۆر ماوە جارێ بەڵام لە ئایندە ئیشەڵا ئەیبینین. ئیشەڵا. دەستتان خۆش بێت. کاک ژیار با دوا پرسیاری من لە بەڕێزت لەسەر ئەوە بێت لەسەر کۆزانی هیچ خاڵێک هیچ بابەتێکی تر ماوە ئاماژەتان بۆ نەکردبێت بۆی کە لە کۆتاییا باسی بکەیت؟ ئێمە لە کۆزانی جگە لەو بابەتی ئەلیکترۆنی وێب سایت و جەماوەرەکەیش کە باسمان کرد بابەتی سۆشیال میدیامان هەیە سۆشیال میدیاکان زۆر گرنگن ئێمە هاتووین لە ڕێگەی ئەو ئەندامانەی کە لە کۆلێژی کشتوکاڵا هەبووە ستافێکمان دروست کردووە کە ستافی بەشی سۆشیال میدیا و ڕاگەیاندنە، ئەمانەوێت ئەو ئەو دەقە ئەکادیمیانەی کە لە زانکۆکانا ئەخوێنرێت لە ڕێگەی ئەو ستافەوە لە سۆشیال میدیاکانەوە بڵاو بکرێتەوە و خەڵکی مەدەنی و هاوڵاتیانی کوردستان و خوێندکاران سوودی لێ ببین و لەو سیستەمە سۆشیال میدیای کە بەداخەوە لە ئێستا لە زۆربەی وڵاتەکان جێگیر کراوە کە سیستەمێکی تاریک و جۆرێک لە کەئابەیە بەردەوام هەوڵ بدرێت زانیاری مەعریفی و زانستی بڵاو بکرێتەوە کە خەڵک سوودی لێ ببینی و و کۆزانی هەوێنێک بێ بۆ گۆڕانکاری لە سۆشیال میدیاش. هیوادارین بەم دەستان شێوەیە خۆش بێت بێت زۆر سەرکەوتوو سوپاس بن. بۆ ئێمە ئامادەبوونتان خۆشحاڵ بەهیوای بووین. سەرکەوتن بەهیوای ئەوەی کە زوو بچێتە بواری جێبەجێکردنەوە ئێوە ئینشاڵڵا. زیاتر کاری تیاکەن چونکە ئەمە هەم بۆ سیستەمی خوێندن هەم بۆ خوێندکاریش سوودێکی یەکجار باشی هەیە سوپاس دووبارە بۆ ئەم سوپاس بۆ دەرفەتە ئێوە زۆر سوپاس زۆر سوپاس بەڕێز دەستەکانت دەستان خۆش. خۆش بێت.